سان لە دروستکردنی ئەمە چییە؟ ئەمە جوان لە دروستکردنی ئەمە خاوشانی بین ئێمە کورد هەرچەندە پشتگیریمان نیە، هەرچەندە لایەنێک پشتگیریمان ناکا حکومەت یارمەتیمان نادا، ئەتوانی کۆمەڵێش بکەین کەوا نمونەیەک بێ بۆ ئەوان بۆ ئەوەی لە داهاتۆ بتوان پشتگیریمان بکەن و تیمێکمان بۆ دروست کەن، شوێنێکمان بۆ دروست کەن بۆ ئەوەی بتوانین شتی زۆر گەورەتر لەمە دروست بکەین. تەواوی ئەم داهێنانە خۆماڵیە؟ تەواوی ئەم داهێنە ناتوانین بڵێم خۆماڵیە، بەڵام پرۆگرامکردن و
شێوازی فلتەرکردنی شەکانی کۆمەڵێ بەڵام ئەم شتێکە لەسەری نایە کۆمەڵێک بەس تەنیا ڕیدی داتاکانی بۆکە کە ڕیدی بۆ کردی تۆ ئەتوانی فلتەری بکەی من فلتەرکردنەکە بۆم کردەوە کە لەم کورسترین بەشێکی نابێت مبالەغە پرۆگرام دائیمەن لەپێ لەم شتێکە تۆ هەتا پرۆگرام نەبێت هیچی تری نابێت لەم سەرتا بزانی پرۆگرام هیچ جاڵبانی جگە لەم بوارە بۆچی تریژە توانی بەکاری بینی؟ ئەگەر نمونەیەکت بۆ بێنمەوە توانی سەیری بیل گێتس بکەی هەموو جسمی وەساوە مێشتیشەکە ئەمەش یەکێکە لەو نمونانەی کە وایە مە توانی مێش بێت گەر بۆ منە کەسێک پیشی مودارەکە بێت هەموو جسمی وەساوە بە تەنها ئەتوانێت مێشتی یەکسی لێبێت ئەگەر برسی بێ بەچی تۆ ئاگادار بکەتەوە کە برسیێتی ئەبێ ئیلا شتێکە بێ بۆ منەسە مێشتی بیبەسی کە برسی بوو تەرکیزی بۆ زیادکا نە جوڵەیەکە نەهی بەس تەرکیزی مێشتی زیادەکا ئەوا تۆ ئەزانی برسیێتی یان پێی ئەڵێ ئەم پرسیارەکانی پێ ئەدەی لە داتاشۆیەک برسیتە ئەگەر تەرکیزی مێشتی بەرسێتەوە بەڵێ برسیێتی بەڵام ئەگەر نا ئەمەم پرسیاری داهاتی پێ بەڵێ برسی نیە تینوێتی ئەمجار نا یان بۆ نمونە شتێکی تری پێویستە یان خاڵەتی تەواو